ئامارەکان و داتاکانی بەرزبوونەوەی ڕێژەی شێرپەنجە لە هەرێمی کوردستانە ئاماژەیەکی زۆر مەترسیدارن لە نێو کۆمەڵگەی کوردی و لە نێو هەموو توێژەکانە، لە نێو منداڵانە، لە نێو ئافرەتانە، لە نێو کارمەندانی هاتوچۆ. بەداخەوە ئەمەش کە هۆکارەکانی زۆرن، وەکو بەنزینی خراپ، کوالیتی ئەو بەنزینەی لە هەرێمی کوردستانە هەیە، ئەو مادانەی کە تێکەڵی ئەکرێ لە ڕێگەی ئەو هەموو ڕێژە ئۆتۆمبیلێک کە ڕۆژانە ئەسووتێندرێ، و هەروەها کوالیتی ئەو گازە خراپەی کە ئەدرێ بە مۆلیدەکانە و ئێمە لەگەڵ بەشێکی زۆر لە خاوەن مۆلیدەکانە قسەمان کردووە کە کوالیتی ئەو گازێک کە ئەوان ئەیکڕن لە بازاڕە زۆر خراپە و سەرەڕای ئەوەی کە نرخەکەشی بەرزە بۆتە هۆی خراپی مۆلیدەکانیش. سەرەڕای ئەوە کە بەڕاستی بەهۆی سووتاندنی خەڵکێکی زۆری تیا زیانمەند دەبێت، بە زۆری لەو ناوچانەی کە لە ماڵەکان نزیکە ئەو مۆلیدانەی کە دانراون، هەروەها کوالیتی خراپی ئەو دەرمانە زۆرەی کە ئێستا لە سەیدەڵیەکان ئافرۆشرێ و بەشێکی ماوە بەسەرچووە و هەروەها کوالیتی خراپی ئەو خواردنەی کە هاوردە ئەکرێ و بەشێکی زۆری کە لە مەخزەنەکانە ماوە بەسەرچووە یاخود بە شێوەیەک لە شێوەکان ساغەکرێتەوە لە بازاڕەکانە، هەموو ئەم هۆکارانە بەڕاستی هۆکارن لەسەر بەرزبوونەوەی ڕێژەی شێرپەنجە لە هەرێمی کوردستانا. بەداخەوە ئامارەکان ئەمان ترسێنن، ئەبێ بەرپرسان ڕابچڵەکێنن. ئەمە پێویستی بەوەیە کە بەڕاستی حکوومەتی هەرێمی کوردستان بەدواداچوونی ورد لەسەر بکا و هەموو وەزارەتەکانی ڕابسپێرێت، چونکە وەک باسمان کرد ئەم هۆکارانە هۆکاری زۆرن، تایبەتمەند نین بە وەزارەتی تایبەتەوە، بەڵکو تایبەتە بە وەزارەتی تەندروستی خۆی، تایبەتە وەزارەتی سامانە سروشتیەکان، تایبەتە وەزارەتی پلاندانان، کە ئەمانە بەدواداچوون بکەن، چاودێری چڕ بکەنەوە لەسەر کەمکردنەوەی هۆکارەکان یاخود نێشتنی هۆکارانەی کە ڕۆژ بە ڕۆژ ئەم نەخۆشیە مەترسیدارە نێو کۆمەڵگەی کوردی زیاد دەکات. و بەڕاستی ئێمە لە هەرێمی کوردستانە ئەم داتایانە وامان دێتە بەرچاو کە لە ساڵانی داهاتووە بە ڕێژەیەک ئەم داتایە بەرز بێتەوە، ماڵێک نەمێنێ کە بەڕاستی نەخۆشی شێرپەنجەی تیا دروست نەبێ. بەداخەوە ئەوەی کە ئێستا ئێمە ئەو داتایەمان لەلایە، ڕۆژانە نزیکەی 900 بۆ 1000 کەس سەردانی نەخۆشخانەکانەکە، نزیکەی 3000 بەرەو سەرەوە فحوسات ئەنجامەدرێ، فحوسات لە تایبەت بە نەخۆشیەکانی شێرپەنجە لە تەواوی جۆرەکانی. واروەها ئێمە ئاگادارین کە بەڕاستی لە ڕووی دەرمان و پێداویستی دەرمانەوە هەموو جۆرە دەرمانێک بەردەست نییە لە نەخۆشخانەکانە. بە هەمان شێوە ئەوەی کە هەیە حتا لە ڕووی ئامێری تاقیگەیشەوە نەخۆشخانەکانمان هەموو جۆرە ئامێرێکیان تیا بەردەست نییە.